پیاو کە لە جێگای نزم هەڵەنگووت هەڵدەستێتەوە بە لووت و بزوو، بەڵامە جێی بەرز کە کەوتە خوارێ، سەر و جێلاچی ئەشچێ بەجارێ. هەر لێرەم دیوە دۆستی سەرسفرە، هێندە دەمگەرمە گولە نابڕە. لەگەڵ تنگانەی ئەو پیاوەیان دی، پڵاو خۆرەکان ئەبنە مودەحی. ئەوانەی کاوا وەفا نازانن، دەمم نایێنێ بڵێم ئینسانن. خۆزگە ژیندام فەی خەڵاقی بوایە، بەناو چەوانی پیاوی ئابنایە. ئەوسا ئەوانە کە ئەناسران، لە کۆمەڵی پیاو دەردەهاوێژران. چەندی کە سوێندی سێ تەلاق باو بوو، هەندێ سێبەردی لە جیرفان نابوو. ئێستا سێبەردە فڕێدراوە، سوێندی شەڕەف و ناموس لە ناوە. شەڕەف لە ئەشراف کە وەرگیراوە، هێندەیان کار کرد فیکەی سواوە.